چۆن خۆ ئەو توانای نییە؟ ئەو کاتە ئیشی بۆ منەکردنانی ژن و ناڵەکەشی مەدا. تەماحی هەبوو پارەی ویست بۆ ئەوەی خۆی ئیش بکە. من سزای بەختە خراپەکەی ئەو نادەم. مامە مۆڵەتێک بە من بدە هەتا قەرزەکەی ئەوت بدەمەوە. ئەگەر نەشم توانی ئەوە ئیشت بۆکەم. تۆ چ کەسێ زەمانەتی تۆوەکە؟ ئەبوو تاالب؟ محەممەد کەسێکی ئەمینە. زەمانەتەکەی ڕاستگۆیی ئەوە. ئەمڕۆ ڕۆژێکی گەورەیە. محەممەد پێی خستۆتە ئەم ماڵەوە. برازاکەت یەکجار داوای شتێکی لە تۆ کردووە. بڵێ با لە مەیداندا سەڵ بگرێن. بۆچی وەستاویت؟ ژنەکەی بۆ بگەڕێنەوە. سوێی بە کەنیزەکی من بووە. وا بڕیارە بۆ ئازادبوونی ئەو زیاتر محەممەد ببینی. ئەمە شایستەترین ڕێککەوتنە. بەڵێنەکەت لەبیر نەچێ. لەسەر بەڵێنی خۆمم. ناتکات لێ دەکەم لێ دەپاڕێمەوە و کارەمەکە. تکە یارمەتیم بدەن، کەسێک یارمەتیم بدە. بەڵێنە دابوو کە ئەمەیان کوڕە بێ ئەی کووە ئەو ڕێگا دوورم بڕیوە بۆ ئەوەی سێمین کچم ببینم. خوا بێڵە بامەیان زیندوو بێت کەنیزەیەک بۆکات. خوا بێڵە زیندوو بێت. ئەوەی تەمەنێک نانی بدەیتێ و لە کۆتاییشا ببێ بە کەنیزەک یان ببێ بە نۆکار. من لە پاروەکەی خۆم بەشیەو دەدەم. خوا بێڵە بژی. تۆ خۆت مایی سەرشۆڕی. ژنی خەڵک کوڕیانە بێت و لە کاتی جەنگ و کارەکەیان سەریان بەرز ڕاگرێت. وازی لێ بەدە با زیندوو بێت. وازی لێ بەنای بێ بەزەی دڵە. بۆ نێنی نایڵم خۆشت بەزی دوی بێنیەوە. تۆ کێی؟ ئەمە کچی تۆیە وانییە؟ شێوەی زۆر لە تۆکە. چاوی زۆر جوانە هەروەکو خۆت. هیوادارم تەمەنی درێژ بێت و منداڵ بهێنێتە دنیا و هاوشێوی چاوی تۆ لەسەر زەوی بمێنێتەوە. ئێوە شانستانەیە کە کستان هەیە. کێچ ڕەحمەتە. عەبدولعوزا عەبدولعوزا چ کاڵایەک لە مەکە بەجێماوە لە کاروانەکەتانە؟ تەنها شتێکە ماوەتەوە قەرزەکەی محەممەدە لە بەرەو دایکەی کە ئازادت کرد.
کاروانێکی گەورەیە لە ژماردنیان ماندوو بووم. کوێر نیم. خەریکن محەممەدیش لەگەڵ خۆیانە ئەبەن. گرنگ نییە. حەقوا بۆ پێشتر داوای محەممەدت لە باوکت بکردان نەک براکەت، هەتا لە نێوان بڕیاری ئەم و ئەو ئاوا بەم شێوەیە نەمێنیتەوە. بڕۆوازم لێ بێنە. ناتوانی لە سوچی ماڵە ئاوادا بنیشیت و جلی گران بەها لەبەر بکەیت و خۆت بە گەورەی قوڕەیش بزانیت. ئەگەر ناوێکی لە باروشیاوە بۆچی بە ناوی ئەبوو تاڵیبەوەیە؟ بەیانی بڕۆ سۆراغی بارۆخ بکە، بڵێیان پەیامە بۆ سامیۆلە. گوێ بگرن، گوێ بگرن، بۆ پێشوازی ناقوس کۆبینەوە. دووبارەیەکەمەوە بۆ پێشوازی ناقوس کۆبینەوە. هەمووتان ئاگادار بن بۆ پێشوازی ناقوس کۆبینەوە. کاتێک جیهان لەستەم و ئاهینیش پڕ بوو، ئەو کات خوددا ڕەحمەتێک بەسەر جیهاندا ئابارێنێ کە هەورێکی سپی بەسەریەوەیەتی، و ئەو کەسا ڕزگارکەری ئێوەیە. خێرات لەکانم بۆ بێنن. دووریان خەنەوە، بەردیان تێگرن، لێیان بدەن، بەردبارانیان بکەن، لێرە دووریان خەنەوە. گەڕەکان دوور خەنەوە، بڕۆنە ئەولاوە. دووریان خەنەوە لە ئێمە، هیچ کەسێک لێرە کۆ نەبێتەوە. لێرە بڕۆن، لەم شارە بڕۆنە دەرەوە، ئەو گەڕانە دوور خەنەوە.
لە کلێسا دووریان خەرەوە. مرۆم ئاتیڤیت جوورە ئاڵ ئیبالتە عەرەبەتە؟ ئەڵێت گەورەی ئەم کاروانە عەرەبیە ئێوەن؟ بەڵێ گەورەی ئەم کڵێسەیە داوای کردووە بە خۆشی ئەم ڕۆژە شکۆیە میوانداری ئێوە بکات وە لەگەڵ هەموو هاوڕێکانت. مامەگیان هیواندارەکەی ئەوان قبول بکە. ئەو پشتیوانی هەژارانە کوڕی ئێوەیە؟ محەممەد ئەو مناڵێکی میهرەبانە و لەگەڵ ئێمە شاژی. محەممەد برازای منە. برازاکەتان؟ ئەمە نیشانەی ئەوەیە ئەو بەتەنهایە و چەتری پەروەردگار بەسەریەوەیتی. مەبەستە چییە؟ پەروەردگار لە کتێبێکیدا مژدەی هاتنی ڕزگارکەرێکی بە ئێمە داوە بۆ ئەوەی لەلای ئێمە بمێنێتەوە. باشە و ڕزگارکەرێکیە؟ ئەو وەکو هەر مرۆڤێکی دیکەیە بەڵام بە ڕۆحێکی حەقەوە. ئەو شایەتی بە سەروەرەکەی ئێمەدات. مژدە بێ بۆ ئێمە ڕۆحێکی حەق کە جیهانە و قبوڵ ناکات چونکە ئەو نابینێت و ناناسێ بەڵام ئێوە ئەو دەناسنەوە ئەو لەلایەوە هەمێنێتەوە وە بۆ ئێوە بێت کە ئەو ڕۆحە حەقە دێت. ڕێنوێنیەوە کا بۆ حەقیقەتێکی تەواو ئەو لە خۆیەوە قسە ناکات. ئەوانە دێتە سەر زمانی کە بیستوویەتی و هەواڵی ئایندەی ئێوە دات. سەلام. بەخێر بێ کوڕی گەنج. سەلام. بۆچی بە باشی ڕەفتار لەگەڵ ئەوانە ناکەن کە بە شەی خۆتان ێزانن؟ گوناه لە ئێمەیە. ئەو کارە کراوە تا داوا لێ خۆشبوون بکەن بۆ گوناهکاران. لە کاتێکا گوناه بێئاگابوونە لە کەسە بێپەناکان. بەڵام قسەی تۆ پاک و بێگردە و قسەی پێشینان پاک دەکاتەوە. مەسیحە فەرمووێ بەو شێوەیە ڕەفتار لەگەڵ خەڵکی بکەن کە بۆ خۆتان پێتان خۆشە. ئەمەش نیشانەی پیاوێکی گەنج کە چاوت لەسەر پەرستگا و شکۆکەی لادەبیت و بە دوای مرۆڤ و ڕەنجکێشانەکانیان ئاهەنگاوەنی. بەو شێوەیە کە خودا ئەیەوێت. ئەم وتەیە هەمان وتەی مەسیحە بە زمانێکی تر. یەکەمین فێرکردنی ئێمە ئەمەیە باوەڕ بهێنی کە خودای تۆ خودای تاکو تەنهایە. خدا لەکوێیە؟ لە ناو دڵشکاوەکاندا. بڵێن ئەو پاک و بێگەرد بێت کە بە ناوی پەروەردگارەوە دێت.